غەریبیتان نەدەکردم تەبان. زۆر دا لێبوون دەکەم بۆ ئەو دابڕانێ نزیکەی زیاتر لە مانگەکە کە دابڕابووم، بۆ شەرتەی کە بەڵێنم پێدامون کە پێشتر بەردەوام بم، هەفتانە زیاتر لە چەند ڤیدیۆیەک بڵاوکەمەوە، بەس لەبەر هەندێک زڕوف و لەبەر هەندێک ئیش و کار نەمتوانی بە پێی پێویست ڤیدیۆ بڵاو بکەمەوە. بەس پێتان دەڵێم لەمە دوا دووبارە دەست پێ دەکەمەوە بە ڤیدیۆ زۆر تایبەت و ڤیدیۆ زۆر جوان و شتی زۆر عەجایبتر و quality زۆر باشتر و زۆر شتی تازە بەڕێوەیە. تاوان لەو ڤیدیۆیە پێشەوەی پێتان بڵێم کە پلانەکان چییە، مەشروعەکان چییە کە لە داهاتوو، یان ئەو ڤیدیۆیانەی کە بە تەمام ئیشی لەسەر بکەم و یان ئەو ڤیدیۆیانەی کە already ئێستا ئیشی لەسەر دەکەم، بەزمایە بگەینە هەنگاوەکانی کۆتایی کە لە جێبەجێکردن. لێرە پێتان دەڵێم کە شێوازی ڤیدیۆەکانم بە شێوەیەکی تایبەتتر دەبێت، کە زیاتر هەوڵ دەدەم ڤیدیۆەکان یەکەمیشت مەیدانی بی لە دەرەوە بی و دووەمیشت ڤیدیۆەکانم زیاتر پۆدکاستانە بی لەگەڵ زیاتر لە چەند کەسێک باسی تەوەری جیاواز دەکەین و باسی ئەو شتانە دەکەین کە ئێوە interest تان هەیە و یان حەزتان هەیە. یەکێک لەو مۆزوعانەی کە باسی دەکەین کە ئەوەیە کە chance ێکی زۆر زیاتر یان chance ێکی دیکە دەدەمە ئۆتۆمبیلە سینیەکان بۆ زۆربەی براندەکان. زۆربیان test drive ی پێ دەکەین، زۆربیان لەلایەن برادەرویان لەلایەن کۆمپانیا وەردەگرین، دەچینە دەرەوە پۆدکاستی لەسەر دەکەین و زۆربەی ئەو شتانەی کە لەسەر ئەو سیارانە هەیە کە خەڵک نایزانی باسی دەکەین و لە هەمان کاتیشدا باسی تەجروبەی ئەو کەسە دەکەین کە خاوەنی ئۆتۆمبیلەکەیە، کە ئەوەندە فترەی لایەتی سیارەکە بە پێی پێویست ئەو مواسفاتانەی کە تێدایە ڕاستە یان نا، یان quality مواسفاتەکانی چۆن، یان quality سیارەکان چۆنە. ئیتر بۆیە ڤیدیۆ زۆر زۆر خۆش بەڕێوەیە، ڤیدیۆ زۆر زۆر تایبەت بەڕێوە و لە هەمان کاتیشدا و هەو ڤیدیۆیانی کە لە ستۆدیۆ بەردەوام بووم هەر بەردەوام دەبیتن و ڤیدیۆی تایبەتتر هەیە و هەروەها ئەو quality کە ئێستا دەبینن زۆر فراوانتر و گەورەتر و عەجایبتر دەبی زۆر بەو زوانە. و لەمان کادا شێوازی ستۆدیۆکەش تۆزێک دەستکاریەکی دەکەین لە بەروێستانێک مخەربەتە و هەروەها ڤیدیۆی vlog ی سەفەر و شتی واش هەر بەڕێوەیە، هەر ڤیدیۆیەکان هەمووی حازرە بەس مای upload ی کەم. ڤیدیۆیەکی زۆر هەیە کە record کرا بەس مای upload ی کەم، بەس نەمدەویست upload ی کەم، بەس لە کۆڵ خۆمی بکەمەوە کە بڕیارمدا active م، بڕیارمدا بوو لە هەموو شتەکان active م. ئیتر بۆیە ئاگدارتان دەکەمەوە کە چی بڕێوەیە و چی یەکەم و چ ناکەم. بۆ کەسانش کە چاوەڕێی دەکرد ڤیدیۆ بڵاو کەمەوە و لە comment یان لە ئەو شتانە یان ڕوبەڕوو لێ دەپرسیم، دەستخۆشیان لێ دەکەم. ئەگەر بیری ڤیدیۆی تازە دەکرد بۆیە لە comment بۆم بنووسەوە، هەروە لایکی و ڤیدیۆ لە بیرمەکە لەگەڵ subscribe ی channel ەکە بۆ من زۆر زۆر گرینگە لەو هەنگاوەدا کە بتوانین زیاتر بەرەو پێش بچین و دووبارە دەستان خۆش.